لە ناوەندی شاری سلێمانی لەسەر شەقامێکی دێرین مزگەوتی خانەقای مەحوی لێرە گۆڕی کەسێکەیە شاعیرێکی گەورەی کورد شاعیرێک ئەتوانین بڵێ پژۆخراو خەلیفەی کۆڕی چلەکێشانی سۆفیان و موریدی پیری عاشقان شاعری تەسەوف و عیرفان شاسواری ناوکۆڕی ئەدەبی کوردی حەزرەتی مەحوی ئێرە شوێنی ژیانی شاعری ناوداری کورد مەحویە مێژووی دروستبوونی ئەم مزگەوتە دەگەڕێتەوە بۆ ساڵی 1970 زاینی لە سەردەستی سلێمان پاشای بابان کە مەلا وەسمانی بچووک باوکی حەزرەتی مەحوی دەکاتە ئیمامی مزگەوتەکە و بە مزگەوتی شێخ مەلا وەسمانی باڵخێ ناو دەردەکات دواتر دەگۆڕدرێت بۆ خانەقای مەحوی ئەم شوێنە زۆر گرنگی بووە زۆر زانا و دانا و بلیمەتی تیا پێگەیشتووە خانەقای مەحوی و خانەقای مەولانا و مزگەوتی گەورە بە زانایان بە خەڵک بناسریان بە عیلم ئیتر بە هەموو بارەکان حەقی ئێستا ئەم مزگەوتی مەحویە دانیشگای تیا بواە بە هەموو بەشەکانیەوە نەکرد بەشی ئاینی بە دکتۆری بە موهاندیسی بە محامی کابرا بڕۆشتا لە دەرەوە بیکتە من لە مەدرسەی مەحویەوە دەرچووم هاتووم بۆیە حەزرەتی مەحوی لە ساڵی 1930 زانی لە گەڕکی چوارباخی سلێمانی لەدایک بووە ئێمە دەچینە لای عوسمانی مەلا ئەسعەد نەوەی حەزرەتی مەحوی لە گەڕەکی کانی ئاسکانی شاری سلێمانی لەناو خانوێکی کۆنی پڕباخ و باخات دادەژی ئەو ئەگەرچی دۆخی تەندروستی باش نەبوو بەڵام هەندێک باسی باپیرە گەورەی بۆ کردین کابراایکی مەلاوکی عالمێکی زانایەکی وا بووە هەموو دەروپچی تەزمانی دایم ئەچون بۆ لای ئەو ژێکتیان نێژراوە لەوێ ژوورەکە لەوێ بووە ئارامگا و خانەقای ئەم شاعیرە مەزنە لە سلێمانی لە شوێنێکی چەپەکدایە و نەتوانراوە فراوان بکرێت و لە ڕووی فەرهەنگی و گەشت و گوزارەوە سوودی لێوەربگیرێت ئێرە مەزاری ئەو زاتەیە کە هەگبەیەک لە ئەدەب و علم و عیرفانی دوای خۆی جێهێشتووە حەزرەتی مەحوی ئەو شاعیرەی کە دوای خۆی خەرمانێک لە شعر و ئەدەبی بۆ کوردستان و کوردەکان جێهێشتووە بەڵام خەڵکانی شار بەشێکیشیان تا ئێستا نازانن ئایا مەزار و گۆڕی مەحوی لەکوێیە گەشت و گوزاری سلێمانیش بڕیاری داوە بەرهێنان لە گەشت و گوزاری ئاینیدا بکات و شوێنی ناودارانی کورد بە گەشتیاران بناسێنێت پلانمان ئەوەیە بتوانین لە داهاتووە سیاحەی دینی بەشێک بێ لە بژانەوەی کەرتی گەشتیاری لە سنووری پارێزگای سلێمانی حەزرەتی مەحوی ناوی تەواوی مەلا محەممەد کوڕی مامۆستا مەلا وەسمانی بچووک و کوڕی مەلا عوسمانی گەورەی باڵخێ و کوڕی حاجی مەلا عەلی گردەیە مەحوی جگەلەوەی سەرقاڵی شعر نووسین بووە لە ساڵی 1962 دەبێتە قازی لە شاری سلێمانی و لە ساڵی 1967دا واز لەم کاری دێنێت و خۆی بۆ خانەقاکەی تەرخان دەکات و ساڵی 1906 کۆچی دوایی دەکات و لە خانەقاکەی خۆی بە خاک دەستپێردێت عەبدوڕەحمان بووبەکر KNN سلێمانی